گەرم و گەشترین سلاوەکانیمەتان پێشکەش بێت بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵە خۆشحاڵین کە جارێکی دیکە بە بەرنامەی ئێمە و بینەران لە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویستین. لەم بەرنامەیەدا وا بە پێی ڕەواڵ ڕاو بۆ چوون راپۆرت و هەواڵ ڕەخنە و پێشنیارەکانی ئێوەی ئازیز دێتە گۆڕێ و باقی بینەرانی لێ ئاگادار دەکرێتەوە. سەرنجتان بۆ بینینی بەرنامەی ئەم هەفتەیەمان ڕادەکێشم. خۆشەویستان، منیش سڵاوتان لێ دەکەم و هیوادارم تا کۆتایی ئەم بەرنامەیە لەگەڵمان بن. بینەرانی عزیز، بەداخەوە بەرنامەی ئەمڕۆمان بە یادی هاوڕێیەکی ئازیز و لە مێژینەی کۆمەڵە کادرێکی هەڵکەوتووی جەرگەی چینی کرێکار دەست پێ دەکەین. هاوڕێی ئیسماعیل تریک سەر لە بەیانی ڕۆژی پێنجشەمە دوانزدەی مانگی بەفرانباری 1398 بەهۆی سەکتەی دڵ لە تەمەنی 62 ساڵیدا یانی لەدەستدا. یان لەدەستدانی هاوڕێی ئیسماعیل خەمێکی گەورەی خستە دڵی هەموو ئەندامانی بنەماڵە و هاوڕێیان و دۆستانی. هاوڕێی ئیسماعیل تریک یەکێک لە کادرە خاوەن پێشینەکانی کۆمەڵە و سیمای ناسراو بۆ خەڵکی ناوچەی موکریانی کوردستانی ئێران، چوەک هەڵسوڕاوێکی سیاسی و چوەک وەرزشکارێک خۆشەویستە. لە نزیکەی 45 ساڵ لەوە پێشەوە و لە کاتێکدا کە هێشتا نەوجەوانێک بوو، لەگەڵ کۆر و کۆمەڵە سەرەتاییەکانی کۆمەڵە ئاشنا بوو و لە پەیوەند لەگەڵ هاوڕێی حەمە حوسێن کەریمی هاتە ناو کۆری خەباتی سیاسیەوە. دوای سەرکەوتنی ڕاپەڕین و رووخانی ڕژیمی پاشایەتی، هاوڕێی ئیسماعیل لە بەشی تەشکیلاتی نهێنی کۆمەڵە لە شاری مەهاباد و بۆکان چالاکیەکانی درێژە پێدا. هاوڕێی ئیسماعیل کە لە ساڵەکانی سەرەتای دەی 60 لە گەرمەی اختناقی سیاسی و گرتن و زیندانیکردنی پۆلیسی ئەو قۆناغەدا وەک ڕابەتی تەشکیلاتی نهێنی کۆمەڵە لە نێوان شارەکانی کوردستان لەگەڵ تاران و تەورێز فعالیەتی دەکرد. چەند جار لەلایەن دەستگای ئیتلاعاتی ڕژیمەوە کەوتە زیندان. هاوڕێی ئیسماعیل سلولی زیندانیشی وەک گۆڕەپانێکی خەبات لە دژی جەنایەتکارانی کۆماری ئیسلامی چاو لێدەکرد. لە بەرامبەر ئەشکەنجەگەراندا سەرسەختانە خۆراگیری کرد و ئەسراری تەشکیلاتی بەسەربەرزیەوە پاراست و سەرجەم 3 ساڵ لە تەمەنی خۆی لە گرتوخانەکانی کۆماری ئیسلامیدا بەسەر برد. هاوڕێی ئیسماعیل دوای ئازادی لە زیندان سە لە نوێی چالاکیە سیاسی و تەشکیلاتیەکانی لە شارەکانی بۆکان و مەهاباد دەست پێکردووە. لە ساڵی 1379 دوای ئەوەی کە ئەمنیەتی درێژەدان بەکاری تەشکیلاتی نهێنی هاوڕێی ئیسماعیل لە نێو شارەکاندا کەوتە مەترسیەوە، بە بەشی تەشکیلاتی کۆمەڵە لە کوردستانی عێراق پێوەست بوو و لەو کاتەوە لە بەشی ئاشکرای تەشکیلات داخەریکی کار و چالاکی حزبی خۆی بووە. هاوڕێی ئیسماعیل لە ماوەی ئەو ساڵانەدا کە لە بەشی ئاشکرای تەشکیلاتدا بووە، کۆمەڵێک ئەرک و بەرپرسیارەتی جۆراوجۆری لە ئەستۆ بوو و دڵسۆزانە بەڕێوەی بردوون. ئاخرین بەرپرسیارەتی هاوڕێی ئیسماعیل نوێنەرایەتی کۆمەڵە بووە لە هەرێمی کوردستانی عێراق کە بۆ بەرەو پێشبردنی ئەو ئەرکەش گشت هەوڵێکی خۆی خستە بووە گەڕ. بە مەرگی هاوڕێی ئیسماعیلی تریک، کۆمەڵە و حزبی کۆمونیستی ئێران و خەڵکی کرێکار و زەحمەتکێش یەکێک لە هاوسەنگران و یارانی خۆیان لەدەستدا. ئێمە لەم بەرنامەیەشەوە بە بۆنەی گیانەدەستانی هاوڕێی ئیسماعیلەوە لە قوڵایی دڵەوە سەرخۆشی خۆمان ئاراستەی گشت ئەندامانی بنەماڵە و هاوسەنگرانی دەکەین و شەریک و هاوبەشی خەمیانی.
عزیزان لم هفته دا تاریکی هلی آسمانی ولاتی اوکراین به تقیی پدافندی هوای سپای پاسداران لنزیک شاری تاران کوت خوارو. لم رو داو دلت زنه دا 176 کز لسر نشینکانی او تاریا با خدمه و مسافر و گیانه اندادستا. کمار اسلامی ایران لسر تاو لگل اوش دا که هوکاری کوت نخواروی تارکا اشکرابو بلام انکاری اوی دکرد که بر مشکی سپای پاسداران کوت بد. سرانجام لجه زختی بیرو رای گشتی دا دوی سی روش ناچار بو لو درویانی که لسرزاری یکی یکی سرانی و کردبوی پاشکز بیتو و دان به توانکی خوی دابنید. او رو داوه آبروچونی که دیکی با کمار اسلامی ایران للای بیرو رای گشتی ایران و جیهان تومر کرد. اما لطلوزنی کمالاوه رای محکوم کردی کمار اسلامی و چواشکارکانی سبارت بم رو داوه هاو دردی خومن لگل بازمندکانی ام رو داوه درده برینو لقولایی دلوه خومن به شریکی خمیان دزانین. به گمان جماوری خلکی ایران لخوینی نا حقی رجاوی کجراوکان خوش نبنو خوازیاری سزادانی همو برپرسانی رژیم که هر کامیان بشیوه یک بشداری ام جنایت بونده بید. Thank you.
بینری کی عزیزمان به نازناوی سارا لبوکان و پرسیاری کردوا بو چونو سیاستی کومالا سبارت بل بربرنی من دال چیا سارای برز املو برنامه و پیشریش ولامی و پرسیاره من داوتوا بل هشتیک پیویست لسر ما فی جن بسر جسته خویده تأکید بکریتوا جنان دوی آزاد بن لوی که من دال یان بیت یان نبیت هر برگیاری کلم باره و بیدن پیویستا ڕێگاکانی بۆ خۆش بکرێت و هیچ کۆسبێک نەخرێتە بەردەمیان. کاتێک ئەو مافەمان سەلماند ئەو کات دوو فاکتەری تازە دێتەکایەوە. یەکیان مەسەلەی سلامەتی ژن لە کاتی دووگیانیدا و دووهەمیشیان تەمەنی کۆرپەلە لە ناو ڕەحمی دایکیدایە. پاراستنی سلامەتی دایک ئەولەویەتی یەکەمە. هیچ بەرژەوەندیەک و دڵخوازێک ناکەوێتە بەر پێویستی پاراستنی سلامەتی دایکەوە. دووهەم تەمەنی کۆرپەلەش نابێ گەشت بێتە ئاستێک کە بە مانای لەبێن بردنی ئینسانێکی بالفعل بێت مەگەر گیانی دایک لە مەترسیدا بێت. کۆمەڵگەی سەرمایەداری تەنیا دوو ڕێگا دەخاتە بەرپێی ئەو ژنانە کە بە نادڵخواز و دووگیان دەبن. لەناوبردنی کۆرپەکە یان ملدان بە هەلومەرجی دژواری ڕۆحی و ئابووری و کۆمەڵایەتی ئەگەر بیانێ کۆرپەکە بپارێزن. هەژاری و نەبوونی توانایی دابینکردنی ئیمکاناتی ژیان و بەڕێوەچوونی منداڵان ئەو کۆسپە واقعی و ئەمەلیانەیە کە بوونی منداڵ و بەخێوکردنی پەروەردەکردنی دەخاتە سەر ڕێگای بەشداری ژنان لە ژیانی کۆمەڵایەتی و ئابووریدا و گیروگرفتە کۆمەڵایەتیەکانی منداڵ بوون بۆ ژنانی تەنیا دەبنە هۆی ئەوەی کە زۆر لە ژنان بیانەوێت کۆتایی بە دووگیانی خۆیان بێنن. لە کاتێکدا کە ئەم کارە ناقانونی بێ ژنانی دووگیان بۆ لەباربردنی کۆرپەکەیان ملبەوە دەدەن بچنە لای کەسانی ناشارەزا و لە هەلومەرجی نابێهداشتیدا و بەدانی خەرجێکی زۆرەوە. بەلە بەرچاوگرتنی ئەم ڕاستییە دەبێ مافی لەباربردنی کۆرپە لە حاڵێکدا کە مەترسی گیانی بۆ ژنەکە نەبێ و تەمەنی کۆرپەکە لە 16 حەوت تێنەپەڕی بێ بۆ هەموو ژنان بەڕاستی بناسرێ و لەباربردنی کۆرپە نابەسرێتەوە بە ئیجازەی هیچ کەس و مەرجەعێک بێجگا لە ژنەکە خۆی. لەباربردنی کۆرپە دەبێ لە بیمارستانەکان و کلینیکەکان و بە چاوەدێری پزیشکی شارەزاو بەخۆڕایی بکرێت. ئەو کەسانەی بەبێ شارەزایی پێویست دەست دەدەنە ئەم کارە بە تاوانبار دادەنرێن و قانون دەکەوێتە شوێنی. بینەرێکی ئازیزمان لە شاری کامیارانەوە بە نازناوی ڕێبوار نووسیویەتی ئەو گۆڕانکاریانەی کە بە درێژایی تەمەنی کۆماری ئیسلامی بەرەبەرە لە کۆمەڵگای ئێراندا پێکاتوون چۆن تەوزیح دەدەن. ڕێبواری ئازیز، کۆماری ئیسلامی ئێران لە قانونە ئەساسیەکەیەوە بگرە هەتا بیر و باوڕی، هەتا سونەت و پێشینەی، هەتا ماهیەتی ڕێبەرانی لە هیچ بوارێکدا مەجالی ڕفرم و چاکسازی و گۆڕانکاری پێشکەوتن خوازانەی نەهێشتوێتەوە و نیەتی. بەڵام ئەوە بەواتای ئەوە نییە کە ئەو کۆمەڵگایە لە ماوەی 40 ساڵی ڕابردوودا گۆڕانکاری بەسەردا نەهاتووە. با چەند نمونەتان بۆ بێنمەوە. لە بیروباوڕی ئیسلامیدا هیچ جێگایەک بۆ یەکسانی بۆ مافی ژن وجودی نییە. کەچی ئێستا دەبینین ژنان نیوەی زیاتری خوێندکارانی زانکۆکانی ئێران پێکدێنن. حیجابی ئیسلامی پەیوەندی هەیە بە بنەمای ئیدۆلۆژیکی ئەو ڕژیمە کە هەرگیز ناتوانێت بە شەوێکی ڕەسمی وازی لێبێنێ. کەچی دەبینین کە ژنانی ئێران وردەوردە خەریکن ئەم سەنگەرەش فەتح دەکەن. مۆسیقا قەدەغە بوو، ڤیدیۆ قەدەغە بوو، وەرزشی ژنان قەدەغە بوو، حضوری ژنان لە وەرزشگاکان ڕێگەپێدراون نەبوو. بەرامبەر بە ماهوار و ئینتەرنێت تاتوانیان مقاومەتیان کرد. لە هەمووی ئەوانەدا ڕژیم لە کۆیە و جەماوەری خەڵک لە کوێن. ئەم دەستکەوتانەی خەڵاتی هیچ ڕفرمخوازێکی حکوومەتی نییە. ئەوانیش هەروەک تونندڕەوەکان لە هەموو ئەو بوارانەدا مقاومەتیان کردووە. ئەمانە دەستکەوتی خۆڕاگری جەماوەری خەڵکن کە لە پێناوی بەدەستهێناندا ڕەنجیان بردووە. ئەشکەنجە و زیندانیان چێشتووە و گیانیان بەخت کردووە. ئەوەیە جیاوازی گۆڕانکاری لە کۆمەڵگای ئێراندا لەگەڵ ڕفرم لە حکوومەتدا. بینەرانی ئازیز، گەلێک جار پرسیارمان لە دەکرێت کە ئایا کۆمەڵا و یان حزبی کۆمونیستی ئێران بە گشتی حزبێکی لێنینیستیە؟ بۆ ڕوونبوونەوەی وەڵامی ئەم پرسیارە پێویستە دوو مەسەلە لە یەک جیا بکەینەوە. یەکیان جێگای لێنینە وەکو ڕابەر و مامۆستایەکی گەورەی شۆڕشی کرێکاری و ئەوەی تریان وشەی لێنینیزمە وەکو زاراوەیەکی سیاسی. سەبارەت بە وشەی لێنینیزم ئەبێ بڵێین کە ئەو زاراوەیە لە ساڵانی پێش مەرگی لێنین لەلایەن مخالفانی سیاسی ئەوەوە بە مەبەستی هێرشبردن بۆ سەر لێنین و تەنانەت تەوهین پێکردنی بەکار ئەهێنرا. ئەیان وت ئەمانە بیروبۆچوونی زانستیانەی و عیلمی نین، ئەمانە لێنین خۆی دایهێناون، ئەوانە لێنینیزمن.
بلان دوای مرگی لنین او زاراویا لەلایەن حزبی کۆمونیستی شۆڕەویەوە و حزبەکانی هاوپەیمانانی لە دنیا و بەتایبەت بەهۆی ستالینەوە وەکو وشەیەکی مثبەت بەکارهێنراو و بوو بەباو لەو کاتەوە تا ئێستا گەلێک حزب و ڕێکخراوی سیاسی چەپ پەیدا بوون کە ئەم ناوەیان لەسەر خۆیان داناوە خۆیانی پێئەناسێننەوە لە ئینشعاب و جیابوونەوەکانیشیاندا وشەی تری پێزیاد دەکەن و لێی کەمەکەنەوە دەستگا تەبلیغاتیەکانی بورژوازیش لە دنیای ئەمڕۆ هەوڵدەن هەرسهێنانی دەوڵەتی شۆڕەوی کە بەدەیان ساڵ بوو لە ڕێبازی لینین دوورکەوت بووە و بە پێچەوانەوە دژی ئاوات و ئامانجەکانی لینین بەڕێوە چوو و تەنیا نیشانەیەک لە لینین کە تێیدا مابوو کۆمەڵێک پەیکەری برۆنزی لینین بوو کە دووڕوویانە بەرزیان کردبووە بەناو شکستی ئەوەی کە خۆیان پێی دەڵێن لینینیزم لە قەڵەم بدەن ئێمە بۆ ناسانی حزبی کۆمونیستی ئێران ئەو وشەیە بەکار ناهێنین و خۆمان بە سونەت و پێشینەی ئەو مێل و جەریاناتەی چەپ مەربوط ناکەینەوە بەڵام لەوە گرنگتر ناسینی لێنینە وەکو مامۆستا و ڕابەرێکی گەورەی بزووتنەوەی کرێکاری جیهان وەختێک ئەو لایەنەی پرسیارەکە بێتە گۆڕێ ئەو جار ئیتر ئێمە هەڵوێستی لایەنگرانەی ڕۆشنمان هەیە کردەوە و ڕێبازی فکری و سیاسەتێک کە لێنین باشترین و لێهاتووترین تێکۆشەری بوو یەکەم شۆڕشی کرێکاری لە جیهاندا بە ڕابەری لێنین بەسەرکەوتنی گەیاند بۆ یەکەم جار لە مێژوودا چینی کرێکار وەک چینێکی دەسەڵاتدار نەک پامال کرا و ژێردەستا هەتا سەرەوەی کۆمەڵگاکەوە لێنین مارکسیستێکی هەڵکەوتووی زەمانە بوو کە ئەیزانی چۆن جەوهەری بیرتێژی و زانستیانەی مارکس لە خزمەت ڕێکخستنی شۆڕشی کرێکاراندا بەکاربێنێ ملیۆنها کرێکار لە ڕێگەی پراکتیک و کردەوەی لێنینەوە دەرگای کۆمەڵناسی زانستیان بەرەو ڕووکرایەوە و ڕێگەی ڕزگاری خۆیان تێدا دۆزیەوە لێنین زیاتر لە هەر کەسێکی تر ڕەواڵەتی مارکسیسی شۆڕشگیری بە چینی کرێکار ناساند لێنین بە پێچەوانەی ئەوەی کە مخالیفەکانی ئیدعا دەکەن شۆڕشگیرێکی ئیرادەگەرا و پێلانگێر نەبوو بۆ لێنین شۆڕشگیر بوون مانای قوڵی کۆمەڵایەتی هەبوو هەر بۆیە لە ژیانی سیاسی خۆیدا هەمیشە لە ڕێزی پێشەوەی جەماوەردا بوو و هەڵ سوراوێکی ماندوونەناسی بزووتنەوەی کۆمەڵایەتی چینی کرێکار بوو لە شۆڕشی 1970 ڕووسیەدا ئەوە چینی کرێکاری ڕووسیە بوو بە مانای دەقیقی ئەو وشەیە کە شۆڕشی کرد و بەدەسەڵات گەیشت لێنین نەک هەر ڕابەڕی شۆڕشی کرێکاری ڕووسیە بەڵکو تێکۆشەرێکی کارامەی بزووتنەوەی ئەنتەرناسیۆنالیستی چینی کرێکار بوو هەڵسوڕاوانی نەزەری و عەمەڵی لێنین ڕێزەکانی ئەو بزووتنەوە جیهانی لە سەردەمی خۆیدا لە خۆشوخاڵی چینەکانی تر پاکردەوە لە هەمان کاتدا کە ڕێگەی نەدابیر و باوەڕی مارکسیستی و ڕێبازی کۆمونیزمی شۆڕشگیر لە چینی کرێکار جیابێتەوە و بە وردبینی و لێبراوەیی لادران و ئەوان فریوانی ناو ئەو بزووتنەوە بەشی بە چینی کرێکار ناساند هەر تێکۆشەرێکی بزووتنەوەی کرێکاری ئەمڕۆکا پێویستە جددی بە دەرس وەرگرتن لە لێنین لە تەجروبەکانی بە نرخی ئەو ڕابرە گەورەیە هەیە هەر بژی هەست بی
بینرانی عزیز روزنیا چندین روداوی شونی کردن بنهای جنده دستانی کریکاران و یان کم اندامانو خاننشین کردنیه. خوان کاران دلن کم ترخمی کریکاران هو کاری امرو داوانه بوچی لسرچاوی ام کم ترخمیانا نا کول دریتوا و لناو نابرد. گریمان ام ادعای خوان کارانو دولت لبابت هندگ لروداوکان راز بید. بلام دست بجید بید ام پرسیاریان لیب کرد که بوچی کریکار وک هر انسانی که دیکا گیانی خوی بلاو خوشویسته به ایرادی خوی برو پیشوازی مرگ دچد ایا کسیک او پرسیاره لخوی ناکرد که بوچی کریکاران لأس پاراستنی گیانی خویان کم ترخم دبن؟ ایا کم ترخمی کریکاران بو هیچ حکارگ ناگره توا؟ ایا تنانت هر ام کم ترخمیه بدر بس نبونی خوان کاران و دولت لحان تندرستی و امنیتی گیانی کریکاران نسل میند؟ واقعیت اوی که زور بی هر زوری رو داوکانی شونی کرده کرد پیشیان پی بگیرید بمرجیک یکم سرمایه‌داران ناچار کردن که روشونی امنیتی شونی کرد لانی کم به پی استانداردانی و نتویکان لبرچاو بگرن و دو هم یاسا سزای قرز با لبرچاو نگرتنی او روشونانه دابند و سه هم اوی که ناونده کریکاریکان به مبستی کنترول بسر چونیتی برای چونی ام بابتانا چاو دیری بردوامیان بسر داب کرد بلام لجده لیرانی جرد سلاتی کمار اسلامی یاسا خوی یکی که لو امرازانی که لدجی کریکاران بکردید چگلوش خوانکاران امکاناتی که زوریان لبردسته تا اگر یاسایی که نیوچلیش لبرجوندی کریکاران ده بید بتوانن با صنایعی لیتیفر بنو خوان لحر چشنه بر پرسیاریتی که لبرانبر کریکاری زیان لکوتو بدزنو جگل هلو مرجی نا امنی شوینی کار که بردوام هراشه لگیان و تندروسی کریکاران دکن نبونی خزمت گزاری درمانی پیویست و کاری که دیکه یکا در انجامکانی روداوی شوینی کار زیادتر دکد جمعه که زور لکریکاران نتوانن بو خربو کرنوی زیانکانی سرچاوگرتو لروداوی کار لبیمه کمالایتی بهرمند بن لهندیک بابتیش دا که کریکار بتوانید ایدعای قربو کرنو بکات خاون کار همو حولیگ دادات بو اوی کریکارکا با کم ترخمو توان بر لقلم داتو بمبیان وول دانی هزینه نخوشخانه خوب بویده که یاسا جی کریکاریکان لزوریک لم بابتان دا بحانای خاون کارانو دین بینره که خوشویست من به نزنوی کروان لشاری سردشت و لنامیک ده دوائی کردو لسر رگای کاملا با چهار سرکردنی سیستم و جیعوازی نتوایتی لن برنامه ده رو کرنوی زیادتر بدین با اوی جیعوازی کن من لگال حزب سیاسی کنی دیکی چالاگ لکردوستان دیارتر بد کروانی برس اما گلک جار لن برنامه ده لن بابتا وقصما کردو اساش لولامی اوی عزیز ده چند خالی که گرینگی ام بابتا تن پیشکش دکین برنامه کومالا بو چاره سرکردنی مسئله ملی لکردستان لا بلگنامه کی رسمی دا بناوی برنامه کومالا بو دا صلاح دارتی جماور لکردستان بوردی بیان کراوا لیر دا و اوندهی لمجالی او برنامه دا بگنجه لولامی پرسیارکتان دا کرتیکتان بو باستکین اما خوازیاری ما فی دیاری کردنی چاره نوست بمعنی ما فی پیکاتنی دولتی سربخو بو خلکی کردستانی بلام هلو مرجه کتی دا خلکی کردستان بتوانن ببیتر سود لراکه لا هرشو سپاننی تندو تیجی نظامی، پولیسی، سیاسی و آبوری و با آزادی لو مافانی خوان کلور بگرن بخباد لپنای پیکنانی هلو مرجی که شورشگرانه لیرانو گورینی نارو که رژیمی دسلات دار برسمی ناسینی آزادی به قیتو شرطی سیاسی دیتدی دی. بم پیا تا کرگای واقع بینانی نمانی استمی نتوایتی بسر خلکی کردستان دا بشتاری کردنی خلکی کردستان لبزوتنوی شورشگرانی سراسری بمبستی روخانی کمار اسلامی و دامزراندنی رژیم اگده که بکرده و
امکانی بهرمند بونی خلق لما فا دیموکراتیک کانیان ادابین کاد اما ویرای کریکاران و زحمت کشانی کرد برو او آسوی هنگاو دنینو داواج لخلقی کردستان دکین که لم بوارد هاوریتی بکن آشکرای که برخصانی هلو مرجی که لم چشن دیموکراتیک او خلقی کردستان خویانن که برگرددن چون لو مافانیان کلکور بگرن بلان بل برچاوگرتنی باردوخی جیهانی و کومالای کوکاری ناوچهی و هریمی و هلو مرجی بشکانتری کردستان ایم منوی لچوارچوی ایران و بشاری خلقی کردستان لحکومت راستخوی کریکاران و زحمت کشان پیش نیاردکین لیکم روشی سرکوتن دا سرجم دامو دزگان زامی و امنیتی اکان که سرچاوی ستمو هلاواردنن حال دوشینی نوا سرجم یاساو کندو کسبا خوخی اکان که لسر بنمای جیاوازی و هلاواردن دامزراون لناو دا چن برای برنی کاروباری کردستان بشوراکانی هلبجردراوی خلق لأستی جورا و جور دو شورای نوینرانی سراسری کردستان دست بردره برنامه که دیاری کراو بو پرپیدانی نواندکانی برهم هنانو قربو کرنوی دوکوتوی عبوریکان که به هوی هلاواردنی نتوائی و پیکاتون لسر حسابی دولتی مرکزی برای وده چه لرگای برد کرنوی استی خویندواری و آموزش فنی و هنریکان پرپیدانی خزمتگزاری گشتی امکاناتی واقعی بو بهرمند بون لما فی برابر بو خلقی کردستان درخصی. نوینرانی شورا سراسریکانی کردستان ببی هیچ مرج و هلاواردنیک لدامزرا و سرتاسریکانی اداره کاروباری ایران دا بشتاری دکن. با حت ندی هلو مرجی که او تو با گرتن پیشی سیاستی آگاهانی فیر کرنو فرهنگی هر جورا نه همه هنگی لنوان تو جورا و جورا کن دا اگر هبی لناو دا چه تو پیناسی انسانی جگه جوازی نتوی دگری تو و رایگای تکلابونی زیادری انسانکان خوش ربی و ها کمالگایک لگل دیارده کی وکستمی نتوایتی بگانه دبی روشتن براو آسوی کی سراسری هاوری لگل کریکران و سرجم شورشگیران و سوسیالیستکانی ایران آسانترین و کم اشوازارترین رایگای چار سرکرنی ستمی نتوایتی و حت ندی آمانجو دخوازی رواکانی خلکی کردستانا لروانگی ایمو تا کاتیک رژیم اگل ایران لسر کاره که دجایتی آزادی و معفه سرطه یکان انسان دکاتو امرازکانی سرکوتی لدازده لجر هیچ گلالو برنامه اگده نتواند رید باز لچاره سری مسئله نتوایتی لکردوستان بگید بلام لخباد لپیناوی لبردنی ستمی نتوایتی ده بسر خلکی کردوستان وک هر خباتی که شورش گرانی تر ده سلاتی رژیم اکی اوتو لکردوستان لحو سنگی هزی دیاری کرو ده به هر رادیگ کمو برتسک بیتو خوید دستکوتی که دبیر لپیناوی دا حولش بدره. لبواری ستمی نتواتیش دا امکانی کرانوی ریگاو و دستهنانی گلگ دستکوتی دیاری کرا وجودی هیا. اما بردوام لهمو او حرکتانه دا بشتاری دکینو. با سقام گیر کردنی او دستکوتانه حول دادین تناند لهاو سنگی که دیاری کراوی هزکان دا خود مختاری و یعن هر شیوه که تری حاکمیتی محلی که دستالاتی رژیمی سرکودگر دش به آزادی و مافکانی خلق برتسکاتوا و به آمانجا درش خیانکانی خلق خزمت کات لکاتی خویدا لید کالینو دتوانین پسندی کن. هر واه اما لهر رفرم و آلوگور کی آبوری فرهنگی ناو کاملگا دامزرند نی ناوند کانی برهم هنان پکنانی فرگی پیش سازی پرپدانی زنکو کانو ناوند فرهنگی کان با قازانجی جمعاری خلقی استملک راو به مرجع شنواری منفی سیاسی و معنوی با خلقو خبات کانی بدوان بیو زیان با حاوپشتی خباتی آوان لگل کرکاران و زحمت کشانی ایران نگینه پشتیوانی دکینو وگ امرازگ با بردن پیش خباتی شورش گرانه که تاکر رگای چار سری لیبروانه مسئله نتوایتی ها کلکی لیورده کن خوشویسان بمجوراتین کتای برنامه ام هفته من به هیوای اویکا جگر رزامندی تان بو بید تا هفته دا هاتو روش و روشگاری که خوشتان با آواد دخوازم سپاس که تا استا لگل من بون. مالاو.